سەرۆک و ئەندامانی ئەنجومنی کۆمسیۆن سەرجەم ئامادەکاری و داتاکانیان خستە بەردەم پەرلەمانتاران. کۆمسیۆن دەڵێت زیاتر لە 1600 کاتژمێر کاریان لە نوێکردنەوەی تۆماری دەنگدەران کردووە و توانی ویانە 260 هزار ناوی مردوو دووبارە بسڕنەوە. ئامادەکاریانەی تایبەتە لە بخوتکردنی تۆماری دامەی دەنگدەران و زەبتکردن و بژارکردنی داتاکان. بۆ دوای ئەوە بەڕێزیان ئەندامانی پەرلەمان پرسیاریان هەبوو لەسەر کۆمەڵ شتێکە تایبەتە بۆ پرۆسێ، ئێمە وەڵاممانداوە و ئینشاڵا بە هەول و توانا و هاوکاری هەردوو لامان ئەو پرۆسەیە بە شێوەیەکی ڕێکوپێک و خاوێن بەڕێوە دەست. داتا و زانیارەکانی کۆمسیۆن پرسیاریان لای پەرلەمانتاران دروست کرد. ئەوان متمانەی تەواویان بە داتا و زانیارەکانی کۆمسیۆن نییە. ئێستا دە پێویست دەکات ئەگەر هاتوو هەڵبژاردن لە سی ئایلولکرا دەبێت هەڵبژاردن زۆر زۆر شەفاف بێ و خاوێن بێ بۆ ئەوەی متمانەی خەڵک بگەڕێنێتەوە. ئەم هەڵبژاردنە بۆ زۆر زۆر گرنگە بە تەجروبەش ئەزموونێکیش دەبێت بۆ کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنی هەرێمی کوردستان. لە ئێستادا وا دیارە کە هەڵبژاردن لە سی ئایلول ئەکرێت و بەڵام وتم کە ئەمە مناقەشە بوو و ئیستیشارەیە لەگە کۆمسیۆندا. چ بیانوەک ژنینەك و ئەف هەڵبژاردنین هەبێنە پاش ئێخستن وەکو ئەندامەکە پۆ وەکو ئەندامەکە فراکسیۆنە پارتی حتا ڤێ لەحزێژی مسرە و سوورە لەسەر ئەنجامدانا هەڵبژاردنە، چونکە هیچ بیانوەک نینە، چ گرفتێک نینە و ئەف هەڵبژاردنێن هەبێنە پاشێخستن و باشتر ئەژی توختی خۆ دابێنەگرن. بانگێشکراون هەر بوو ئەوەیە بزانین ناوی مردووەکان یان ناوی دووبارە ئەوانە تا چەند لە تۆماری دەنگدەراندا ماون و تۆماری دەنگدەرانیان کە دەست کەوتووە دواتر چ ڕێو شوێنێکیان گرتووەتە بەر بۆ ئەوی بزانن کە مردووەکان لە ناو تۆمارەکەدا تا چەند ماوە کەم بۆتەوە و ئەوان پشتیان بە چ بەڵگەیەک بەستووە، ئایا پەیوەندیان بە لایەنە پەیوەندیدارەکان بەستووە کە تایبەتن بەوەی کە بەردەوام تۆماری مردن بەردەوام هەیە و بۆ ئەوەی ئەوان بەڕسمی ئەو مردانە ئارەستەی کۆمیسیۆن بکەن بزانی ئەو ڕێشوێنیان گرتوتە بەریان نە. حکوومەتی هەرێم داوای لە کۆمیسیۆن کردووە تەنها ئامادەکاری بۆ هەڵبژاردنی خولی پێنجەمی پەرلەمان بکات. بەو پێش بێت هەڵبژاردنی سەرۆکاتی هەرێم ئەنجام نادرێت. لە هەڵبژاردنی سی ئەیلولدا 3,120,000 کەس مافی دەنگدانیان هەیە و بری 29 ملیارد دیناریش بۆ پرۆسەکە تەرخانکراوە. ساڵح هەرکی کێنن هەولێر.